ببورە، تۆ باسی ئەو قوتابیانەم کرد کە سترێسێکی زۆریان بۆ دروست دەکرێت و ئامادەکاری تەواویان بۆ ناکرێت لەلایەن خێزانەکانیانەوە، لەلایەن قوتابخانەکانیشانەوە. لەلایەن خێزانەکانیانەوە سترێسێکی زۆر زۆران دێتێ لە پۆلی نۆوانێ، ئەڵێن تۆ بە عەمەلی تاقیکردنەوەی وەزاری نایە، ئەبێت لە سێوە بڕۆیتە ئەو مەرحەلەی مەعهەدەکان. ئەمە سترێسێکی تەواو ئەیا بە تەلەبەکان و ناتوانێت، یانی ناتوانێت پشت بە خۆی ببەستێ. یەکسەر ئەو قسەیە تێتە مێشکیانەوە کە ئەم توانای نییە، توانای نییە بچێتە ئەوێ، واز لەو دەرزانە ئەهێنە کە خۆی بەتەمایەتی. ئینجا مێشکی مناڵەکە ناخوێننەوانێ، لەوانەیە هەموومان خەڵەتێکیش بکەین، هەموومانش ئەمێنینەوە، هەموومان ئینسانێشین. زەبر و زۆرێک کە لە ناو عەیلەکانە ئەدرێت، داواکارم ئەوە کەم کرێتەوە، یعنی جێیەکیان بۆ بخوڵقێنن کە ئەویش ئینسانە و ئەتوانێت هەموو مەرحەلەکانی ژیانی بۆ بڕێت. بەڕاستی ئینجا لە قوتابخانەکانیش بەلایەن مامۆستا بەڕێزەکانەوە، خۆ زۆر زۆر سوپاسی مامۆستاکانەکەن، زۆر هاوکاریان کەن، بەڵام لە کاتی دەرزەکانە ئەگەر پۆلی شەشا بوون، تاقیکردنەوەکان بوون، ئەبێ گرنگیەکانیان پێ بدرێت، گرنگی ئەو خوێن، یعنی ئەو کتێبان پێ بڵێن کە بڵێن ئەمانە گرنگن بۆ ئێوە، نەک بڵێن وەڵا لە عەفو جەنابی چ وتێ لە ئەوەڵ لاپەڕۆ داخڵە تاکو ئەخیر ئەو سەری لێ تێگەچێ، نازانێ یعنی سەعی لە چیا بکات. یعنی بۆیان پۆلێن کەن، بڵێن تۆ ئەتوانین گرنگەکانی جەنابیشی وت تێبینیەکانی خەتێکیان وە پیابێنن، بڵێن سەعی عام بکەن، بەڵام زیاتر ئەلەوایە سەعی بکەن بۆی هەموو مناڵەکان سەرکەوتوو بن. بەڕاستی هەموومان یعنی بڵێم چۆن هینێکی زۆر زۆر جوانیان هەیە تەلەبەکان، بەڵام سترێسی مامۆستا لەگەڵ ڕێزمان، سترێسی ماڵەوە وان لێکەن و کۆمەڵگاش بە جارێ وان لەکەن ئەیان ڕخێنن، ناتوانن، ئەلەرزن. یعنی لە ماڵیشەوە جەوێکیان بۆ دروست دەکەن، ئەڵێن تۆ بڕۆ ئەو ژوورەوانێ ئەم ماوەی، بڕۆ ئەو ژوورە ئەو نەسەعی بکە، ئاوا بکە، بەڵام دەرەجە دێنی دوو ئینی بۆ دانێن، یەک پاداشتێکی بۆ دانێن، دوێمیش ئەڵێ ئێمە ئەگەر کچ بێ دوای ئەوە دەرنەتووی ئەدەین بەشوو. دەستەکانت خۆش بێ. یاخوا دەستت خۆش بێ. ڕاستە مەسەلەی سترێس بۆ مەعلوماتی جەنابتان مامۆستایان، یانی هەموومان هۆکارین بۆ سترێس دروست بوون. جار یەکەم لەو چێ مامۆستاکە کەم تا زۆر ترس و خۆفێک و دڵەڕاوکێیەک و ئەم وانەی کردوێ بە دێوەزمە. دووەم ئیحتیمال زۆرە ئەو جەوەی کە مناڵەکە تیایا دەخوێنێ دایک و باوک ڕۆکار بێ بۆ سترێس. سێیەم ئیحتیمال زۆرە خاڵ و مامی جاری وایە هۆکارە بۆ سترێس، یانی کە خۆی ئەکا بە ماڵ ئەڵێ بابە ئێمە زۆرمان هەڵقوڕاند تۆ هیچت بە کەڵک نایە، بەخوا ئەوەی کە تۆ بەو جۆرەی تۆ ئەخوێنی بە حەیاتی ناتوانی. هەر یەکەو بۆ خۆی خۆی ئەکا بە کوێخا. خۆ خۆت چاک ئەزانی بەڕاستی هەموو کەسێک ئەبێ بە موفتی بەسەر داماوێکی پۆلی دوانزەوە جاروێ هاوسێ و دراوسێش بەشداریەکە. خاڵی چوارەم ئەو ژینگەی کە ئیمتیحانەکەشی تێدا دەکات زۆر جار سترێسە. یانی تەلەبەکە ئەڕوات سەرەکی ژوورێکی قەڵەباڵغە، گەرمایە یان جار وایە سەرمایە یان دەنگە دەنگە یان ژاوە ژاوە. خاڵی پێنجەم موراقەبە جاری وایە سترێس دروست ئەکات. ئەو مامۆستای کە لەسەر موراقەبەکەی لە پڕێک تەلەفۆن ئەکات، لە پڕ جەڕەسێکی بۆ دێ، لە پڕێک هاوار ئەکا کەس نازانم چی نەکا، لە پڕێکا بۆ نەسرەکەی هاتۆتە سەر قوتابیەکە، ئەمانەش خۆی خاڵی گرنگە. خاڵی شەشەم بەڕاستی ئێمە با ڕاستگۆیانە بڵێین حکومەت جاری وایە سترێس دروست ئەکا. شەوێکی پێش ئیمتیحان بڕیارم بۆ دەرەکات، دوو ڕۆژ پێش ئیمتیحان بڕیارم بۆ دەکا. لە پڕێکا یەکێک دێ بە ناوی ناتقی ڕەسمی شتێک ئەدات و تەسریحێک ئەدات، بۆ نمونە مەسەن ڕۆژێک دواخرێت، ئیمتیحانێک ئەگۆڕێ، شتێک ئەگۆڕێ، بڕیارێک کە پەیوەندی جارێ بە وزاریەوە نییە، پەیوەندی بە زانکۆ و پەیمانگایە بۆ تۆ پێش وزاری بڵاوێکەیتەوە. مەسەن ئەڵێی ئەو تەلەبانە وا نابن، ئەوە ئاوا بن، وەرگرتن ئاوا بێ، وەرگرتن ئاوا نەبێ. جارێ با تەلەبە ئاستی قوتابخانەکەی خۆی تاقی بکاتەوە، ئاستی زانستی خۆی تاقی بکاتەوە و بتوانێ بێ. بۆیە بە هەموومانەوە کەم تا زۆر ڕۆڵمان هەیە لە دروستکردنی سترێسا، بەڵام لە هەمووی گرنگتر و موهیمتر ئەوەیە کە ئێمە بتوانین چۆن معامەلە لەگەڵ ئەم سترێسا بکەین. بۆ مەعلوماتی جەنابت سترێس دیوی باشی هەیە و دیوی خراپی، چونکە گەر قوتابیەکەش نەترسێت هەر بۆ خۆی بەڵایە، ئەگەر ترس و دڵەڕاوکێی نەبێت لە خوێندن هەر بەڵایە. بەڕێزێک ئەڵێ کاک تۆ بەسە جارێک لە مقابەلەیەکا بەڕێزێک وتی کاک دکتۆر تۆ پۆلی دوانزەت کردووە بە تەیارە. ئێ وتم کاکە ئەگەر من نەیکەم بە تەیارە لە هەندەسەی تەیارە وەرناگیرێ. ئەگەر من نەیکەم بە تەیارە سواری تەیارە نابێت فیزە وەرناگرێ و ناچێ بۆ وڵاتان و مەملەکەت. ئەگەر من نەیکەم بە تەیارە بە فشە ئەیگرێ ناخوێنێ و سەعی ناکا. ئەوەیە کەواتە کە دەیکەین بە تەیارە و دەیکەین بە گرنگ و موهیم و مزدەکە بۆی گرنگی پێ بزانێت، چونکە قۆناغێکی موراهیقە بەڕاستی چاک و خراپی خۆی نازانێت.